بارودۆخی ژنان بە شێوەیەکی گشتی لە سەرجەم شار و شارۆچکەکانە، بە نمونە لە هەڵەبجە. ئەگەر ئێمە باس لە توندوتیژی و ئامارەکانی توندوتیژی و خۆکوشتنی ژنان و کوشتنی ژنان بکەین بزداد، ناتوانین بڵێین لە هەڵەبجەیا توندوتیژی نییە، ناتوانین بڵێین توندوتیژی بەرامبەر بە ژنان و بەرامبەر بە پیاوانیش، توندوتیژی بە هەردوو لایەکەیەوە، ژن بەرامبەر پیاو بێ، پیاو بەرامبەر ژن بێ، ناتوانین بڵێین کە توندوتیژی ناکرێ، بێگومان بوونی هەیە، بەڵام تەبعەن ئەمانەش هۆکارێکن بەوەی کە مەرج نییە هەموو توندوتیژیەکان تۆمار بکرێن، توندوتیژی هەیە، بەڵام لە ناو هەڵەبجەدا بەپێی ئەوەی کە ئێمە لەگەڵ ژنانە کۆنتاکتمان هەیە و بەردەوام بینین و چالاکی و ئەوانەمان هەیە، خۆکوشتن لە هەڵەبجەیە بە شێوەیەک زۆر کەمە، یا توانم بڵێم بوونی نییە، بە تایبەتی بۆ ژنان یاخود کوشتنی ژنان لە هەڵەبجەیە بەو پەڕی خۆشحاڵیەوە ئەتوانم بڵێم نییە. هیوادارم کە شار و شارۆچکەکانی تریش بە هەمان شێوەی هەڵەبجە و ئامارانە تیایاندا کەم ببێتەوە یاخود نەبێ. تەبعەن پاڵنەرەکان زۆرن و هۆکار زۆرە بۆ ئەوەی کە کەسێک توندوتیژی بەرامبەر بە کەسێکی تر بکا تا بگاتە ئاستی خۆکوشتن، یا خەڵک توندوتیژی بەرامبەر بکا کەسێکی تر توندوتیژی بەرامبەر بکا. تەبعەن یەکێک لەو هۆکارانە من بۆ بە شێوەیەکی گشتی بۆ داخراوی داب و نەریت و کلتور و ئەوەی کە هەیە هەتا ئێستا ژن وەکو مەسائیلی شەرەف لە کۆمەڵگای کوردیا لێی ئەڕوانێ، یەکێکە لە هۆکارە هەرە باوەکانی کوشتنی ژنان. ئەگەر هۆکارەکانی تر چەند زۆر بن ناگا بەوەی کە هەتا ئێستا ژن وەکو شەرەف، وەکو شەرەفی خێزان، وەکو شەرەفی عایلە سەیر ئەکرێ. ئەگەر ژنێک هەڵەیەک بکات، تەبعەن من ئەگەر بە شێوەیەکی گشتی لە هەموو هەرێمی کوردستانە بەداخەوە من بڵێم کە زۆر خەمهێنەرن ئەو ئامارانە، زۆر بێتاقەت هێنەرن بەو شێوازە کە جۆرێک لە مۆرکێکی لێ هاتووە ژن کوشتن بە بیانووی شەرەف لە هەرێمی کوردستانە. پەیوەست بە هەڵەبجە توانم ئەمە تا بڵێم نەگەشتوەتە ئەو ئاستە، ئەمەش سوپاسگوزاری خوای ئەوێ. یەکێک لە هۆکارەکان وتم بە بیانووی شەرەف و داخراوی داب و نەریت و کلتورەکەمان، و یەکێکی تر لە هۆکارەکان تەبعەن کوشتن دۆخی دەروونی تاکی ئێمە، ئێمە هەموو ماندوون، تاکی کورد بە شێوەیەکی گشتی ماندووە، بەڵام پیاو تا ڕادەیەک زیاتر لە دەرەوەیە، ئەتوانرێت جۆرێک لە خۆخاڵیکردنەوە، جۆرێک لە خۆبەتاڵکردنەوە لە دەرەوە بکا، بەڵام ئەمە بۆ ژن کەمێک زەحمەتترە و قورسترە، ژن زیاترینی کاتەکانی لە ماڵەوە بەسەرەبا، ئەمە وای لێکا کە پەستانێکی زۆری لەسەر بێ، بۆیە هیچ دەرچەیەک بۆ ڕزگاربوون لە گرفتەکانی ناخی، هیچ دەرچەیەک بۆ ڕزگاربوون لە گرفتەکانی نابینێ، بۆیە پەناباتە بەر خۆکوشتن. تەبعەن ئەمە یەکێکی تر لە هۆکارەکان. یەکێکی تر لە هۆکارەکانی زیادبوونی خۆکوشتن یا هۆکاری خۆکوژی نەبوونی پەروەردەیەکی دروستە. ئێمە لە پەروەردە بە هەموو سێکتەرەکانەوە، تەبعەن کەرتی پەروەردە لە ڕووی خوێندن و ئەوەوە بە شێوەیەکی گشتی پەکی کەوتووە، بە هەمان شێوە پەروەردەی خێزانیشمان ئێمە پەکی کەوتووە تا ڕادەیەکی زۆر. من ئەتوانم پێ بڵێم کە پەروەردەی منداڵەکانمان یا پەروەردەی ئەوەمان داوەتە دەست، لە دەستی خۆمان دەرچووە، لە دەستی دایک و باوک دەرچووە، دراوەتە بەر شتانێکی تر جێگەی پەروەردەی دایک ئەگرنەوە. ئەمە لە سۆشیال میدیا، ئەمە لە تۆڕە کۆمەڵایەتیەکان، لە تیڤی و لە کۆمەڵگا، لە خێزان، کە ئەمانە هەمووی کاریگەری ئەبن و واکا کە تاکێکی توندوتیژ بەرامبەر بە خۆی و بەرامبەر بە تۆ و ئەو ئەوی تر بەرهەم بهێنێ. یەکێکی تر لە هۆکارەکان بەداخەوە من ئەتوانم بڵێم ئاماژەی پێ بەم، بوونی چەکە. باشە بوونی چەک لە زۆربەی هەرە زۆری ماڵەکانە بەبێ ئەوەی کە مۆڵەتی هەبێ ئەم چەکە. ئەمە یەکێکی ترە لە هۆکارەکان بۆ بەرزبوونەوەی ئاستی خۆکوژی بە شێوەیەکی گشتی و ئاسان پێڕاگەیشتن ژن بەدەستی خۆی چەکەکە بەدەست دێنێ. و سەروەر نەبوونی یاسا یەکێکە لە خاڵە هەرە سەرەکیەکانی ئەوەی کە پەنا بۆ خۆکوژی و پەنا بۆ کوشتنی ژنان دەبرێ. لە حاڵەتێکە یەعنی سەیرەکەی کێشەکان زۆربەی هەرە زۆری لە ڕێگەی کۆمەڵایەتیەوە، لە ڕێگەی عەشایەریەوە، لە ڕێگەی خزمایەتی و پارە و ئەو مەسائیلانەوە حەلەکرێن، بۆیە ئەمە هۆکارێک ئەبێ بۆ ئەوەی کە کوشتن و مەسائیلەکانی خۆکوژی زیاد بکا. و ڕۆڵێکی تر، یەکێکی تر لە هۆکارەکان کە من ئەتوانم ئاماژەی پێ بەم، ڕۆڵی میدیایە کە بەداخەوە کاریگەریەکی زۆر زۆر خراپی کردۆتە سەر تاک بە تاکمان لە بە پاڵەوان کردن بۆ خۆ قوربانی کردن، واتە ئەوانەی کە دەبنە قوربانی وەکو پاڵەوان نیشانی من و تۆ و ئەو و ئەوی تر دەدرێ. ئەمە هۆکارێکە بۆ ئەوەی کە تاک چاوی لێ بکا و. وا هەست بکا کە ناوی بە نەمری دەمێنێتەوە، بۆیە پەنا دەباتە بەر خۆکوژی یاخود کوشتنی کەسانی تر. تەبعەن ئەگەر باسی هەڵەبجە بکەین سەیری شوێنی جوگرافی هەڵەبجە وردبینەوە لە شوێنی جوگرافی هەڵەبجە، هەڵەبجە شوێنێکی داخراوە و شوێنێکی پەنایە دەکەوێتە کۆتایی بڵین کوردستانەوە سەر سنوورە لەگەڵ ئێرانە و تا ڕادەیەک سنوورەکان داخراون واتە هەڵەبجە جیاوازە لە شارەکانی تر وەکو سلێمانی وەکو هەولێر هەتا تەنانەت وەکو قەزایەکی وەکو سەیسادق واتە لە هەر چوارلاوە کەسانی تر نایەتە ناوی بەڵام بۆیە ڕێژەی توندوتیژیەکان یەکێکە لە هۆکارەکان تەبعەن یەکێک لە هۆکارەکانی کەمبوونی ڕێژەی توندوتیژی شوێنی جوگرافی هەڵەبجەیە کە شوێنێکی داخراوە تا ڕادەیەک خەڵکی دەرەوە کەمتر ڕووی تێدەکەن و جیاواز لە شارەکانی تر کە خەڵکی شوێن بە داب و نەریتی جیاوازترەوە و کەسانی جیاوازتر کە ئەمانە هەمووی ڕووی تێکەن و پێکدادانی کلتورەکان ڕوودەدات، بەڵام لە هەڵەبجەیە ئەم شێوازە کەمە بۆیە ڕێژەی توندوتیژیەکان کەمە نییە یا کەمە. تەبعەن یەکێکی تر لە هۆکارەکان هەر پەیوەست بە شوێنی جوگرافیەوە خەڵکی هەڵەبجە هەمویان تا ڕادەیەک خزمن و ناسیاون و نزیکایەتییەکی زۆر لە نێوانیاندا هەیە و تا ڕادەیەکی زۆر پەیوەندییە کۆمەڵایەتییەکان لە هەڵەبجەیە هەتا ئێستا پارێزراوە و بە شێوەیەکی بەرچاو پەیوەندییە کۆمەڵایەتییەکانیان لە ئاستێکی بەرزدایە. ئەمە یەکێکە لە هۆکارەکان بۆ ئەوەی کە ڕێژەی توندوتیژی کەم بێ یا ئەگەر کێشە و مەشاکیل و ئەمانە هەبن کەمترە و ئاسانتر پێی ڕادەگەیت و درکی دەکەیت و هەوڵی چارەسەرکردنی کێشەکان دەدرێت و یەکێکە لە هۆکارەکان بۆ ئەوەی ئامارەکانی کوشتن و خۆکوشتنی ژنان لە هەڵەبجەدا کەم بێ و تا ڕادەیەکی زۆر ئاستی ڕۆشنبیری خەڵکی هەڵەبجە دەبینی زۆرینەی هەرە زۆری بە تایبەت من ئەگەر لەگەڵ ژنانا قسە بکەم خەڵکی هەڵەبجە زۆرینەیان ئاستی ڕۆشنبیریان بەرزە و کەسانی خوێندەوارن و کەسانێکن کە زۆربەی هەرە زۆریان خوێندنیان تەواو کردووە و شەهادەدارن بڕۆ چاوێک بخشێنە بە چواردەوری هەڵەبجەدا بە شار و شارۆچکەکانی هەڵەبجەدا دەبینی زۆرینەی هەرە زۆری خانمانی هەڵەبجەن و ژنانی هەڵەبجەن وەکو مامۆستا وەکو ئەوە ڕوویان لە ناوچەکانی تر کردووە تەبعەن کە ئاستی ڕۆشنبیری شارێک بەرز بوو پێم وابێت توندوتیژیەکان ناڵێم نابێ بەڵام تا ڕادەیەک ئەتوانم بڵێم کەمتر دەبێتەوە تەبعەن سەرەکی ترین و جۆرێک لە پێکەوە ژیانی جوان هەیە لە نێوان هەڵەبجەیە من ئەتوانم و دینیش یەکێکی ترە لە هۆکارەکان کە لە هەڵەبجەیە ئەتوانم بڵێم دین تا ڕادەیەک باڵادەستە و خەڵک زیاتر پەیوەستە بە دینەوە لە هەڵەبجە، تەبعەن دینیش من ئەتوانم وەکو یەکێک وەکو پایەیەک لە پایەکانی ڕێکخستنی کۆمەڵایەتی من پێناسەی بکەم بۆ تۆ کە ئەمە هۆکارن بۆ ئەوەی توندوتیژیەکان لە هەڵەبجەیە تا ڕادەیەک کەمن، تەبعەن ئەمە من ناڵێم نییە و ناشڵێم ڕێژەکە زۆر کەمە، من پێت دەڵێم هەیە و ڕێژەکان تا ڕادەیەک بەرزیشن، بەڵام لە چاو شارەکانی تر و لە چاو شوێنەکانی ترا لە هەڵەبجەدا کەمە. دۆزینەوەی چارەسەر بۆ کەمبوونەوەی ئامارەکانی توندوتیژی و کەمبوونەوەی ئامارەکانی خۆکوژی و خۆکوشتن بریتییە لە پەروەردەیەکی تەندروست. گرنگە ئێمە هەر یەکێکمان لە خۆمانەوە دەست پێ بکەین، پێداچوونەوەیەک بە پەروەردەی خۆمانە بکەین، زائیدەن پێداچوونەوە بە پەروەردەی منداڵەکانمان، پێداچوونەوە بە پەروەردەی ئەو نەوەی کە لەبەردەستمانایە. ئێمە چۆن بتوانین بە جدی گرنگە بتوانین نەوەیەک بەرهەم بهێنین کە توندوتیژی کەم بێ. من ئەتوانم پێت بڵێم لە ئێستایا بەداخەوە بەداخەوە میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکان و ئامێرە ئەلیکترۆنیەکان بە شێوازێک بەربڵاو بوونەتەوە ئەتوانم بڵێم کە من من نازانم پێت بڵێم چۆن بەڵام دڵخۆش نیم بەوەی کە لە داهاتوودا ئەگەر لە ئێستایا هەڵوێستی لەسەر نەکرێت و لە ئێستادا کاری جدی بۆ نەکرێ پەروەردە خەریکە بەلاڕێدا برێ و پەروەردەی مناڵەکانمان لە بری ئەوەی کە خۆمان پەروەردەی بکەین داومانەتە دەست ئامێرە ئەلیکترۆنیەکان داومانەتە دەست تۆڕە کۆمەڵایەتیەکان کە ئەمە بەداخەوە ناتوانین بڵێین منداڵێکی یا لە داهاتووە تاکێکی ناتوندوتیژ پێشکەشی کۆمەڵگاکەین بەجدی ئەبێ پەروەردە و دایک و باوک بە شێوەی سەرەکی بە شێوەیەکی جدی ڕۆڵ ببینن لە پەروەردەکردنی منداڵەکانیان و خاڵێکی تر بۆ کەمبوونەوەی ئەو جۆرە توندوتیژیانە بەڕاستی سەروەربوونی یاسایە و چارەسەر نەکردنی کێشەکان لە ڕێگەی لە ڕێگەی بڵێن عەشایەری لە ڕێگەی پەیوەندی خزمایەتی ئەگەر یاسا سەروەر بوو ئەگەر یاسا. بە بێلایەنانە بە شێوەیەکی باش سزای ئەو کەسانەی یا کە توندوتیژی بەرامبەر کەسانی تر ئەکەن، بێگومان ئەمە یەکێکە بێ لە هۆکارەکان بۆ ئەوەی کە کەسانی تر نەتوانن چاوی لێ بکەن. و خاڵێکی تر بەلامەوە گرنگە، تەبعەن ئەمە هەر لە هۆکارەکانایە کە بە چارەسەرکردنی ئەو هۆکارانە، بە ڕێگە چارەی ئەو هۆکارانە دەتوانرێت توندوتیژیەکان کەم بکرێتەوە و ڕێگە نەدان بە بوونی چەکی بێمۆڵەت لە هەموو ماڵێکدا، کە بەداخەوە ئێستا من دەتوانم پێت بڵێم زۆرینەی هەرە زۆری، نازانم ئەگەر ئامارەکەم ڕاست بێ، بەڵام دەتوانم بڵێم 80% ماڵەکان لە هەرێمی کوردستانە چەکێک هەیە لە ماڵەکەیە. ئەم چەکە چۆن یعنی مەترسی نییە بۆ تەنها یەک کەس، بەڵکو مەترسیدارە بۆ کۆی تەواوی خێزانەکە. ئەگەر ژمارەی ئەندامەکانیان چوار کەس پێنج کەس بن، بۆ هەر پێنجەکەیان دەبێتە مای مەترسی. و یەکێکی تر میدیا پێویستە ڕۆڵێکی بەرپرسیارانە ببینێ بۆ لەمە دوا چیتر کار لەسەر ئەوە نەکات کە وردەکاری و چۆنیەتی ئەنجامدانی تاوانەکان بخاتە بەردەستی خوێنەر، بخاتە بەردەستی بینەر. واتە میدیا گرنگە وریایانە و بەرپرسیاریانەتر و ئەخلاقیانەتر مامەڵە لەگەڵ ئەو بارودۆخانەدا بکات.